بینران کناری مونه که سلطان نبود. خوشحال نه ویدیوی که نده هاتی نولاتن لم ویدیو ده باسه بوده که کچون روشانه دولار با دست بینید و اطلاع رگه یاری کرنه و یعن ده بازندی برنامه با دستی بینید بیتانه چه تک و تای ویدیو که رگه ما بدو لایکی ویدیو که بکنید. ام ویدیوی دریجه باز کنه سر بینه دورک که چند تای بدمندی و نوی بزیاد کراوی که دوی روشانه پاره به دست بینید جگره کوکنه کوینت بایا ام ویدیوی من درست کردو بایا ایو اگر بی نتورک در نیا سرطا بسن داولو تیپ کن هر رو کبین لکنال یوتیوب من ویدیوی فرکاری من دانا سرطا بچو سر یوتیوب لبشی سرچ بنو سامونی ایکی پاشان کنال یوتیوب که من بود دینه دستن او کنال یوتیوب که منو پاشان است بشی ویدیو بیتانه چه که سبسکرایب نکرد و زنگوله که چارک نکرد و ریستا سبسکرایب که و ام زنگوله کلیک لال که با اوی اگه داری نتری نکن بند و طیبت باشی که واسی که هر کات چالک را ام اگه دار تندکین و لرگی ویدیو پاشان اپوی که کود من اسنه باشی ویدیو لیر ام ویدیو فرکاری من اسر بینی ادوارک زور نمی جا باس من کردو با اسر تا بسن سری ام ویدیو یکن که نسرا بینی ادوارک هر اکو بین سال پیجستا پاس من کردو استا د سین نو ویدیو کو دو اوی که بینو تور که دا بزندو داخل بوی دا استناب برنامه کو اطوال نصر کودی اما داخل بند بر اوی دو سودی گرنگی هیا یکم یان او رجه یکی زیادر بیور دا گرنگ کچو که اما دایم چالاکین سودی دو من اوی که اما گروپی تایبت بخو مانه بی هر که با کودی اما داخل برو که بین 150 کس لسر کود یه مداخل بود لبشی سر هم نامکه لیتی تسری ایب کرکوکی نسر آلی را رو کود بینیم کود کمانه هم کود گروپی تایبت به خوبانه هر کسی به کود یه مداخل بیم گروپی راست خوالا دروست ده بیه که سطح منزا کسی تی ده ایم اگه در تارکی تو لنیتری نکن و هر کشه کشن هبه لیر بطان چاله سدکین به نامه ده گلتان ده بین بویا اما یکی رسوده کنه تی که به کود یه مداخل بین آنشی به کودی مداخل نبو نتوانن لای کومد لبشی یوتیوب هر چی پرسیاری که نبو اگه در مام کنو هر وقت من بیتان نتیه روز 24 ساعت زاره که به اکتیوی بکن هر وقت لفیدیو یک باس من کردو پاشن اوی گرینگ باسی بکن قناخانی بینه دورکه که استا کانه لبین 10 میلیون بکرنه زیادری هیم هر که گیشت 100 میلیون رجعی که خوب کرنوی دیسان کمکه با 0.1 دو او کم تره بیتا و باید تازو و دوام و تیب کن و چالاک بین روشان و چالاک بین هر که اشتر کشتان هبو وانی به کودی همه داخل بین تو انده باشین همه اگه در مام کن و به نسبتی کی واسی هم لبشی اکاون تارو کم این کی واسی هی بلا هم در استعداد چالاک نیه هر که تی که چالاک بیم اگه در تانه کن و با اوی کی واسیش قبول بله استعداد تنها پاسپورت قبول کرا باید هیچ دلگرامم بین و چاورام بین تاکو بشینه اکتیبه بیا که اگر زور هلا بشی امضا لکاتی امضا لکات سالا کرا لرگی جنسی و جنسی خودان توان جمعان کانتان سالا کن چون که با امزاریان با تقریبا 7 ولاد و 8 ولاد با دوره بو بشی جنسی سالا کرا که جگر پاسپورت و جنسی بی سنه بالا هم دی بو عرق نتو بو یه مقدر مکنو که جرد سکی واسی بین بطای بدوانی که پاسپورت یا نیا چاوری با قناقی نیو بکن که اگر زور هلا قناقا جنسی عرقی قبول کرا بید بله پاشان دسینه بشی سکویر هر اوکو بین لیره بشی ارنیک هیا سوپر نوته والیته هیا او سرطا پیست والیته که تایبت به خودتان هبه گر والیتان نیا او دروس کنی زور آسانه که دوانزه و شه دوانزه و شه لیه خودتان پرسنو میدن به هیچ کسی هر اوکو بین بشی سر و ریورد سه لگه والیته والیته که هر سپاره کتابه لیره پیدنشان داده اما بیستا پیتان دارین که چون پارتان دست که تو بیلیر پشاری دا و تا زیگه لو کوینتی که روشانه بری اگرین اتوان پارشتان دست که هر رو که بیلیر من حالیان 36 کوینت 4 کوینتم هیا که لبا بشی خواه روی نسرا و لبا شاکی با دولار نسی ها رو که بین 0.23 دانه کمترین بر که با کمترین رو با ویدرو که هر رکو بینیر بشی ویدرو هیا لپیانسات کوین و توانی ویدروی که وقت راست خو آسید نو والیت کتا و توانی تیر بکاری بینی و هشتی کبته
بله هر کوت معنا ما که گیشت هر که گیشت پنسل توانی راستا خوبی تروی بکیتی و اسیت نوالی تکا و ایتر توانی با خود بکاری بینی با هر شتی که بده لاتا بیفروشتن هر زبابتی لو بابتانا اوی که گرینگ ایستا باسی کو کرنوی کی لبشی ارنگ من هی لیر هر وکو بینن اسیت سری لیر سی بش من هی هر وکو بین بردام بشی نوی با زیاده به اوفر تازه زیاده به هر که کلیکی دیکی رو کو بین لیر اماشی توخه که سێ بەشمان هەیە هەر سێ بەشەکە دواتە ڕکلامی جێ هەیە تۆ توانی هەرسێکی بەکاربێنی و هەر کامێکی باشتر ئۆفەری باشتر بوو بچنە ناوەوە بۆرم نێ ئێستا لەسەر یەکەمیان کۆنفۆرمەکەین چاورە دەکەین تا ئەم بەشەمان بۆ دەکردەوە زۆر زۆر ئاسانە لە ڕێگەی دابەزاندنی یاریە توانی کوین بکڕەوە یارۆ کۆبین ئەم یاریە 210 کوینتی بۆت ئامادە کردووە مەرجەکانی چی و چۆن وەردەگیرێ ئێستا بچێتان هەنگاو هەنگاو بۆتان باز دەکەین سرتا استین سر مون من امان حتی کو انت کی زیات تر ته اكيد مرزه کي قرست ره به هر کو بنم مرزه کي زو زو اسانه كه تو ان دو فيديو راست خوب سين داونلود يكن يا دو شرطي هي شرطي يا كه مده چي اليام برنامه دا بزنه كه هر كاتي وست داي بزنه كليك له ارنينگ كه کو انت خوارو راست خو سي تو ان داونلود كي مرزه يا كه مي داونلود كر مرزه دوم سين سراوا پلي انت فينيش ليفل 15 واتا یاری بکە و بەردەوام بە یاری کێن تاگەیتە لێبڵ 50 لە ماوەی چەندەکان لە ماوەی 14 ڕۆژە ئەگەر لە ماوەی 14 ڕۆژەی داد بەزاند و گەیشتە لێبڵی 50 ئەوە تۆ 210 کوینت وەرەگری کە احتیمال هەیە دەور دۆلارێ بۆ 2 دۆلار بکە واتە لە هەنا لە ڕێمێرە ئۆنە دەسکێ کەوە شتێ زۆر باشە ئەتوان هەر ئێستا بچن داونلۆد بکەن پێچی کە گرنگەوە کە بەکارهێنەری تازە بی پەشێک لە هێنەکانە شورتەکانەوە هەر کۆبین ئەمەی دووەمیان یان ئەمەی سەرۆکە 2.8 کوینت تاکید مەرجەکەی ئاسانە باسی دەکەین ئەلێ ئینستێڵی کە و بچۆنە بەرنامەکە یوز دە ئاپ فۆر ئە فیو منیت واتە ئەلێ بۆ یەک دەقەیە یان زیاتر بەرنامەکە بەکاربێنە واتە ئێستا توانی دای بەزێنیت و بۆ یەک دەقە بەرنامەکە بەکاربێنیت 2.8 کوینتت پێدەدا ڕاستەوخۆ چۆن بزانین کوینتەکەت وەرگرتووە یان کێ یەگا پێت هەر لە بەشی والێت لە بەشی وارد ئەم ڕیکۆردە دیوە لێرە پێت دەلێت چەند کوینتیت بۆهاتوو چۆر لە چیەوە بۆت هاتووە ڕکوو بینە لێرە قڵ بە قڵ بۆت پێنیشان دەدا پاشان ئێستا هەر لە بەشی ئێرنینگەکە کە بمانێ بچینە سەر بەشێکی تر بۆ نمونە دووەم دانە ئەوەی ئێستا چووینە سەر یەکەم دانە بوو هەر دانە و کۆمەڵی ئۆفەر تایبەت بەخۆی هەیە بە تاکید ئەوانەی ڤی پی ئێن بەکارێنن کوینتی زیاتریان پێهدا واتە مەرجی ئاسانتر و کوینتی زیاتر هر وکو من یه کاملا یه رکلامی زور زوری دانا هر کامی که بیاد تو این بیست سری تنها وی که گریم بزنی سری شروع تکانی که بزن شروع تکانی چیه و چون وری گریم و نمونه لیرا شاین دا لیرا شروع تیه که من یاره که دا بزنه کاملا دا و کاریه که نو یاره که دان را تا یاره که دانه گریه نزنی چیه هر حکومی قناه با قناه هر قناقی که انو بلوگی وانزید و تا 28 بیاد بیاده و این تکن قناه با قناه بیاده ده که اما انا کومل شروطه و نویاره که رنگ دوی دانلود کنیم زنی کسیه برمشه بردوام بیو هر برنامه که بطل بود و این ده گریتو بردوام بلیاری کنیم بونم نه امین علی یاری که ده بازینه بود که لیبل 25 که گیشت لیبل 25 سیخال کنید و ده گریم لە کۆتایی ڤیدۆکە بیتتان نەچێت دوای دابەزاندنی بەرنامەکە هەموو 24 سەعات جارێک ئەکتیڤی بکەنەوە هەروەک من 16704 کوینتم هەیە کارۆکو لە ڤیدۆکەدا پیشانماندا لە یوتوب وامان کردووە تەقریبەن لە ماوەی ساڵێکە ئەوانەمان دەست کەوتووە ئێوەش ئەتوانن دایبەزێنن و بەردەوام لە ئەکتیڤکردنی کوینتی باش خڕۆکن چونکە ئەمەش بەرنامەی زۆر باشە و ئیستفادەیەک لە زۆری هەیە بە تایبەت دوای زیادکردنی ئەم تایبەتمەندیانە کەوتمان لە ڕێی دابەزاندنی یاریەوە کوینتت پێدا که بردام لە ئەپدەیت کردن و بردام پروژه زیاتر زیاد دەکا بۆیە قەلە بکەن و دای بەزێنن و هەموو 24 ساعت جارێک ئەکتیڤی بن لە کۆتایی ڤیدۆکە بیتتان نەچێت لایکی ڤیدۆکە بکەن و سوبسکرایبی کەناڵەکە بکەن ئەو کەسانەی بە کۆدی ئێمە داخل بوون دەتوانن لە بەشی سەرۆ نامەکە لە بەشی چاتەکەی خۆمانم هەر پرسیارێکیان هەبوو ئاگادارمان بکەنەوە بە تاکید لە ماوەی هەموو هەفتەیەکە سەردانیەکەین و بزانین چ کێشەیەکتان هەیە
ئەو کەسان شی بە کۆدی ئێمە داخل نەبوونە زۆر ئاسایی و وادەتەکان تامە خۆتێنن هەر لای بەشی کۆمەند لە یوتوب هەر پرسیارەکان هەبوو ئاگادارمان بکەن. ئاگادار بە بەشێک لە ئایردروپ و ئۆفەرەکان کاتین بۆیە ئەگەر بە زووی ڤیدۆکانی کەناڵی مۆنە ئەیکەیت پێنەگا ئەوە ڕەنگە ئۆفەرە دەدەست بچێت. چارەسەر چییە؟ باشتر وایە لایکی ڤیدۆکە بکەی، پاشان گرنگترین هەنگاو ئەگەر سوبسکرایبی کەناڵ نەکردو هەر ئێستا سوبسکرایبی کەناڵ بکە. گرنگترین شت ئەوەیە زەنگوڵەکە کلیکی لێ بکەی، کلیک لەم ئەلەی سەرە بکەی. بەڵێ بەم شێتۆ یەکەم کەس دەبی کە نوێترین ڤیدۆکانت پێ بگە.